به یکیک لە تۆقێنەرترین و ترسناکترین بکوژەکان دادەنرێت. ئەمو تاوانەکانی لە ژێرناوی جەنگێک کە کۆتایی بە جیهان دەهێنێت ئەنجام دەدا. بەبێ بیرکردنەوە و بە دڵخۆشیەوە تاوانیان ئەنجام دەدا. چارلس مانسۆن، بکوژە تۆقێنەرەکە. لە ماوەی نێوان ساڵانی شەستەکان و حەفتەکان تەنانەت هەشتاکانیشدا بیرۆکەی شێتبوون بکوژی زنجیرەیی فریودانی خەڵکی هێندە باو بوو کە لە هەموو سوچێکی ئەم جیهانەدا هاوڵاتیان لە ژیانی خۆیان دەترسن. ئێستا ئەم ڕوخسارە پڕ لە پرسیار و چاو پڕ لە خەمانەی دەیبینن بێگومان کەسێکی ئاسایی نییە. یان ئەم سێکچەی کە بە کراسە ڕەنگاو ڕەنگەکەیانەوە بە دڵخۆشیەوە گۆرانی دەڵێن بەڕێگاون بۆ ئەوەی دادگایی بکرێن لەسەر تاوانێکی قێزەون کە ئەنجامیان داوە. ئەمانە کێن؟ بۆچی هێندە دڵخۆشن؟ لە کاتێکدا دەزانن هەموو ژیانیان لە ناو زینداندا بەسەر دەبن. ئەوانە سەربەخێزانی مانسۆنن. گەورەکەشیان کەسایەتیەکە بە ناوی چارلس مانسۆن بە یەکێک لە تۆقێنەرترین و ترسناکترین بکوژەکان دادەنرێت. مانسۆن کاتێک منداڵ دەبێت دایکی بۆ ماوەی 5 ساڵ زیندانی دەکرێت. جارجار سەردانی دایکی دەکرد. لە چاوپێکەوتنەکەیدا ئاماژەی بەوە داوە ئەو لە دایکیەوە فێری درۆکردن بووە. هەروەها فێری ئەوە بووە کە بڕوا بە هیچ کەسێک نەکات لە ژیانیدا. چارلس زۆربەی ژیانی لە ڕێکخراوەکانی چاکسازیدا بەسەر بردووە. کەسێکی بێکار بووە. لە ژیانیدا پشتی بە تیۆریەک بەستە بوو. دەیوت لە جیهاندا شەڕێک دروست دەبێت. دەبێتە کۆتایی هەموو مرۆڤایەتی. وەیە ئەو تاوانی کوشتنانەی کە ئەنجامی دەدا هاتنی جەنگەکە قێراتر دەکات. چارلس لەسەر ئەو بنەمایە دەست دەکات بە کوشتنی کەسەکان و هیچ کاتیش لە کوشتنەکان پەشیمان نابێتەوە و هەست بە تاوان ناکات. هەروەها هەوڵ دەدات چەندین کەسیش وەک خۆی لێ بکات. یەکێک لە باوترین ئەو تاوانانەی کە خێزانی چارلس مانسۆن ئەنجامیان داوە لە بێڤەری هیلزە لە ساڵی 1969 کاتێک دەدەن بەسەر ماڵێکدا و 5 کەس بە قێزەونترین شێوە دەکوژن. تەنانەت پۆلیسیش دوای تێپەڕبوونی چەندین ساڵ هێشتا نەیان دەتوانی ئەو ڕووداوە سەختە لەبیر بکەن. یەکێک لە قوربانیەکانی ئەو ڕووداوە ئەکتەرێکی ئەمریکی بوو بە ناوی شارۆن تێنت کە دووگیان بوو. لەلایەن دوو کچەوە 16 چەقۆی لێ درابوو و خۆی و منداڵەکەی خەڵتانی خوێن کرابوون. چارلس هەمیشە کاری لەسەر هەرزەکارەکان دەکرد. هەوڵی دەدا بیرۆکەیان بگۆڕێت. لەگەڵەوە داوای لێدەکردن کە هەرگیز هەست بە تاوان نەکەن. کاتێک چارلس دەستگیر دەکرێت لە دادگا هەوڵ دەدات پۆلیسەکان ڕزگار بکا و وازی لێ بهێنن. بەڵام هەوڵەکانی بێسوود دەبێت. تەنانەت جارێکیش هەوڵ دەدات هێرش بکاتە سەر دادوەرەکە. لە دوای چەند ساڵێک کە لە زیندان مابوویەوە لە چاوپێکەوتنێکی تەلەڤیۆنیدا پێی دەڵێن تۆ تاوانباری. بەڵام ئەو زۆر بە متمانە بەخۆبوونەوە دەڵێت نەخێر، من تاوانبار نیم. دوای تێپەڕبوونی چەندەها ساڵ چارلس لە ساڵی 2017 لە زیندان گیان لەدەست دەدات. لە دوایەوەی دەبێتە هێمایەکی سەرەکی شێتی. بەو شێوەیە چیرۆکی یەکێک لە ترسناکترین بکوژەکانی مێژوو کۆتایی دێت.